ئەنگاوەکانیان بەو ئاراستەیە کە بتوانن لەم خولەدا هەرێمی کوردستان بکەنە خاوەنی دەستور. لەم کۆبنەوەی سەرۆکایەتی پەرلەمان و سەرۆک فراکسیۆنەکان تاوتوی نامەیەک کرا کە لەلایەن سەرۆکی هەرێمی کوردستانەوە ئاراستی سەرۆکایەتی پەرلەمان کرا بوو. ناوەڕۆکی نامەکە تایبەت بوو بە دەستپێکردنەوەی ڕێکارەکانی نووسینەوەی دەستور لە کۆبنەوەدا. بڕیاردرا لێژنەی یاسایی بۆ ئەرچێک ڕابسپێردرێت بۆ ئەوەی پرۆژە یان پێشنیازە یاسایەک گەڵاڵەکەین لەو ڕووە. بڕیاردرا هەم لیژنە یاسایی کە تەجروبان هەیە و ئەوانەی کە ئەندامیان نیە لە ناو لیژنە یاسایی لە فراکسیۆنە زیادیەکان ئەندام پەرلەمانتارێک نوێنەراتیان دەکا تایبەت بە دەستور بە پێشنیازە یاساکە ئەو ڕەشنووسە ئامادە دەکەن. لایەنەکانی ئۆپۆزیسیۆن داوا دەکەن سەرجەم فراکسیۆنەکان لە نووسینەوەی دەستور بەشدار بن. سەرۆکایەتی پەرلەمانیش تێبینیەکەی لەبەرچاو گرتن. بەڵام هێشتا بۆچوونیان وایە مەبەستێک لە پشتهێنانە پێشەوەی پرسی دەستوری هەرێمی کوردستاندا هەیە. دەبوو بەڕاستی ئێمە پێش هەموو شتێک لەسەر هەمواری یاسای هەڵبژاردن ڕێکەوین چون خەڵک چاوەڕێ ئەوەیە کە 400 دەنگی بن پەرلەمانە داوە و پەرلەمان ئەگەر هەڵبژێدرێتەوە لە داهاتوودا بزانین تەقیمی خەڵک بۆم پەرلەمانی چی بوو، یعنی خەڵک چەند متمانی بە پەرلەمان و بە نوێنەرەکانی خۆی هەبووە لە پەرلەمانی کوردستان. یعنی خەڵک بەڕاستی چاوەڕێ ئەمە بووە، بەڵام ئەم بابەتی دەستوری هێنراوەتە پێشێ لەگەڵ ئەوە کە ئمە بە گرنگیشمان زانی و بایخی خۆشی هەیە. بەڵام بەڕاستی پێویست بوو ئێمە ئێستا بەرەو هەڵبژاردنی پەرلەمان چووباین. پرۆژە یاسای دەستور ساڵی 2009 لە پەرلەمانی کوردستان دەنگی لەسەردرا، بەڵام بەهۆی ناکۆچی لەسەر هەندێک ماددە بە تایبەت سیستەمی سیاسی لە هەرێمی کوردستان پرۆژە یاساکە نەخرا ریفراندۆم و گەڕایەوە پەرلەمان. لە خولی ڕابردوو جارێکی دیکە کار لەسەر پرسەکە کراو زیاتر لە 70 ماددە نووسرایەوە، بەڵام دیسانەوە پرۆسەکە تەواو نەکرا. لە ڕێککەوتنی سێکۆڵی نێوان پارتی و یەکێتی و گۆران لە پێکەنانی کابینەی نوێمی حکوومەت داهاتووە کە دەبێ هەرێمی کوردستان لەم خولەی پەرلەماندا ببێتە خاوەنی دەستوری خۆی. ئێستا ئەمریکا لە ئاستی پەرلەمانی کوردستاندایە و پەرلەمان دەیەوێ لەو تەمەنەی ماویەتی ئەرکەکەی جێبەجێ بکات. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.